بەرزان دێنە سەر باسکردنی مەوزوعێکی دیکە لە خولی ئۆنلاینی ئەدڤانسە ڕێڤیت سترەکچەر، ئەویش بریتیە لە سایت، لەگەڵ سایتا چەند بابەتێکی دیکە هەیە، ئەویش بریتیە لە لۆکەیشن، ئۆریجن ئەن ڕێڤیت، شێرت، کۆردینەیتس و هەروەها لینک ڕێڤیت. سەبارەت بە سایت، بریتیە لە چی سایت؟ بریتیە لە دانانی بیناکەیە لە ناو لێی ئاوتا. مەبەستمان چییە لە لێی ئاوت؟ دەبینیم کە یان مەبەستمان چییە لە بابەتی سایت کە ئێمە باسی دەکەین بە شێوەیەکی گشتی. دەبینیم کە نەما ماستەر پلانی شارێک بێت، بە ماستەر پلانی شارەکە دەوتێ لێی ئاوت بە دانانی بیناکە. بۆ نمونەیەکێ لە پرۆژەکانێتە هەر تایپێک بێت لەو بینانی کە لە ناو شارێکە، یان بۆ نمونە هەر پرۆژەیەکی خزمەتگوزاری لە مەکتەب یا لە بینای بازرگانی یان لە بۆ نمونە نەخۆشخانە، بە دانانی ئەو پرۆهەریەکە ئەو هەریەکە لەو پرۆژانە دەوتێ سایت. لە ناو چیە؟ لە ناو لێی ئاوتەکە. هەدەفی سەرەکی لە مۆزوعی سایت بریتیە لە کۆکردنەوەی هەموو بەشەکانی پرۆژەیەک لە ناو چیە؟ لە ناو ماستەر پلانەکە، لە ناو لێی ئاوتەکە. تێبینی کە تۆ سێڤەی پۆینتەکانت هەیە، خاڵەکانی مەساحەت هەیە لە ناو لێی ئاوتەکە، و هەروەها تۆ چەند تایپێکی جیاواز لە پرۆجێکت هەیە، لە بینای جیاواز هەیە لەناو یەک لێی ئاوتە، لە ناو یەک لێی ئاوتە. بە دانانی هەر یەکە لەو پرۆژانە لە ناو لێی ئاوتەکە دەوتێ سایت. ئەوەی کە زۆر زۆر گرنگە، مۆزوعێکی زۆر گرنگە، ئەوەیە کە ئێمە کاتێککە پرۆژەکان لە ناو لێی ئاوتا کۆکەینەوە، ئەوە ئەو پرۆژەیە، هەموو زانیاریەکی ئەو پرۆژەیە لە ئیشی میکانی، کارەبا، معماری، مەدەنی، هەموو کاروبارەکانی ئەو پرۆجێکتە، یا بڵێن ئەو تاکە پرۆجێکتە، ئەتوانین لەناو سایت پلانەکە ببینین. بۆ نمونە ئەگەر مانەوێت بزانین بۆری مەجاری لە شۆوە داخڵ بووە، بۆ نمونە بۆری ئاوی لە شۆوە داخڵ بووە، کارەبای لە شۆوە بەهاتووە، ئەکرێ ئێمە لەناو سایت پلانەکە هەمووی بەواقعی ببینین. تەمعەن سایت پلانەکەش ئەوەی زۆر زۆر گرنگە ئەوەسەیە سەر ئەو مەسحەی کە ئیکەی مەسحەکە مەفروزە ئیحداثاتی عالەمی بێ یان بە جی پی ئێس کرابێ. باشە، ئێستا با بڕۆینە سەر چەند پێناسەیەک سەبارەت بە سایت. دەبینی کە بە دانانی بیناکە، ئەگەر ئەمە نەقشەی جیهان بێ، یا بڵێن گۆی زەوی بێ، بیلدینگ ئن دا لێی ئاوت، سایت عیلاقەی بیناکەیە بە چیوە؟ بە لێی ئاوتەوە. بۆ نمونە ئەمە بینای ئێ، ئەمە بینای بیە، لێی ئاوت واتە ماستەر پلان. بە دانانی بیناکە لەناو لێی ئاوتە دەوتە سایت. لۆکێشن چییە؟ بیلدینگ ئن دا وۆڵت، بریتیە لە شوێنی بیناکە یا پێگەی بیناکە، بڵێن بەگوێرەی خەریتەی عالەم، بەگوێرەی ئیحداثاتی عالەمی. بۆ نمونە ئەو بینایی کە هەتا ئایا ئیحداثاتی عالەمی هەیە، ئیحداثاتی عالەمی نیە، یان بە چ سیستەمێک کراوە، یا بە چ بۆ نمونە بە چ ئیحداثاتێک کراوە، ڕەبت کراوەتەوە بە چ ئیحداثات، بۆ ڕەبت کراوە بە ئیحداثاتی شارێکەوە، یان ئەگەر بە تۆتال ستیشن کرابێ چ بێژماکێکی بەکارهێناوە. یعنی مەفروز ئێمە بزانین بیناکەمان چییە، ئیحداثاتی عالەمیە، ئیحداثاتی عالەمی نیە، یا بە چ ئیحداثاتێک کراوە. کاتێککە ئێمە پرۆژەیەک نقڵەکەین بۆ ناو پرۆگرامی ڕێڤیت، سێ ئۆریجین پۆینتمان هەیە: هیدن پۆینت، پرۆجێکت بەیس پۆینت، لەگەڵ سێڤەی پۆینت. واتە ئەم سێ پێناسەمان هەیە لە ناو سایتە. باشە، مەبەستمان چییە لە هیدن پۆینت؟ بۆ نمونە ئەگەر ئەمە دیوارەکانی پرۆژەیەک بێ، بمانەوێت نقڵی بکەین بۆ ناو پرۆگرامی ڕێڤیت. هیدن پۆینت چییە؟ ئەگەر بڵێن ئۆریجین تو ئۆریجین، ئەوە هەمان ئیحداثیاتی پرۆگرامی ئۆتۆکات نقڵابێ بۆ ناو پرۆگرامی ڕێڤیت پرۆژەکە. واتە بە هەمان ئیحداثیات لە پرۆگرامی ئۆتۆکاتەوە نقڵابێ بۆ ناو پرۆگرامی ڕێڤیت. و هەروەها بەمەست پرۆجێکت بەیس پۆینت چییە؟ بریتیە لە ئیحداثیاتی ڕوکنەکانی یەکێک لە پرۆژەکان لە ناو چیە؟ لە ناو لێی ئاوتەکە. وەکو وتمان ئێستا تۆ ئەگەر ئەمە ماستەر پلانی شارێک بێ، بۆ نمونە گەبتەیە یەکێ لەم بینانە دابەزێنی ئیحداثیاتی ڕوکنەکانی پێی دەوتێ چی؟ پرۆجێکت بەیس پۆینت. ئایا ئەم ئیحداثیاتە چەندە؟ مەفروزە ئێمە ئەگەر ئیحداثیاتەکە عالەمی بێ، ئەو کاتە دەتوانین بە ئاسانی لەناو پرۆگرامی ڕێڤیتەوە ئیحداثیاتەکە بەدەست بێنین و مەکانی بێنین بۆ دابەزاندنی بیناکە. ئەو پێی دەوتێ پرۆجێکت بەیس پۆینت. پاشان چیمان هەیە؟ ئۆریجین، سێڤەی پۆینت. سێڤەی پۆینت چی؟ هەموو خاڵەکانی کە وەردەگیرێ بۆ مەبەستی تۆپۆگرافی زەویەکە پێی دەوتێ چی؟ سێڤەی پۆینت.
سيرفي بوينت طبعا اكري انترناشنال با اكري سبيسيفيك با انترناشنال باتي احداثاتي عالمي باتي با جي بي اس با شوني بناقيا احداثاتي الخالة بقوري انترناشنال بقوري احداثاتي عالمي واروا سبيسيفيك بوينت يعملن سبيسيفيك سيرفي بوينت فبس معنى شي او خالانية كنسبة يعني بلن ورقتني خالة كانوا نسبة باحداثاتي بون مناقر شاری سلیمانی ور بگری برمونه همو شاری سلیمانی دا باش کراوا با چند بلند چند خاله کی تیاور گیراوا اوکو سپسیفیک سروی پوینت یا اوکو بیس پوینت اکری با کار بیهد رواتا اکری او مسحی ور یگری ربطی که تاو بچیو به احداثات شاری سلیمانی و پیده اوتیا سپسیفیک سروی پوینت اوکو اتمن همو شاری اک احداثاتی تایبتی خوی هیا اکی تو لو خالانو مسحکت که لو خالانو کار کارت انجام دی. تبینی کن هم اکی دنام پروگرامی رفت. وان من اگر ام بینا ورگرین وان بینا 36 باشه. اکی ام بینایا لپروژه کی جیاز پروژه کی جیاز رفت. درست میکنه باشه وی کی سریدی با مضبوطی. لهمان کاتا احداثیاتی او پروژه جیاوازه او پروژکت جیاوازه همان احداثیاتی نو لی اوتا که هبه و تا احداثیاتا که عالمی به بم عملیه دوتا شیرد کوردینیت شیرد کوردینیت چیه؟ و تا تو کاتا ام به ام بینایا بشیوه که سریدی دروسه که در پروژکت که دی که اکریت تو او پروژکتا ربط که تو بچیوه با پروگرامی ربط و او پروژکتی پروگرامی ربط که تی ده همو ساعت پلانه که تیه با عملیه دوتا شیرد کوردینیت ان شاء الله بدري ري باسي او عمليه دكين عمليه كي زوزو غرينكا ام عمليه شو قوت مان بشكل الكوردينيشن تبيدو كلا نيوان اشي مساحيه وارو على لنيوان همول انا كان بروجي الاستراكشر وميكانيك وكهرباء وبلمبين انا ياك بروجكت اتو تو ادي همو كاركان انجام دي لواني داتو ان شاء الله برنامجين ل باسكني سايت بشيو كي براكتيكي همول انا كان لسر ماستر پلانک همون لحنه کنی سایت لسر ماستر پلانک جا بجه یکین